و یاسایی مووچەخۆرانە و کۆنترۆڵکردنی بازاڕ و هەرزانی مافێکی ڕەوای خەڵکی هەژار و زەحمەتکێشە. یەک، پێویستە حکوومەتی هەرێم مووچە بێ هیچ لێبڕینێک بدات بە مووچەخۆران، چونکە مافێکی ڕەوا و یاسایی مووچەخۆرانە و داهاتی گشتی هەرێمیش زیادی کردووە. دوو، بەڕێز پارێزگاری سلێمانی و ئەنجوومەنی پارێزگای سلێمانی سنوورێک بۆ گرانی بازاڕ دابنێن کە نرخی پێداویستیە ڕۆژانەیەکانی خەڵک بەرزبۆتەوە. بۆ نموونە یەک قوتوو شیری مناڵ لە 12,000 دینارەوە بووە بە 15,000 بۆ 16,000 دینار. 825 ملیغرام زەیت لە 1250 دینارەوە بووە بە 2750 دینار. بەرزبوونەوەی نرخی بەنزین کە بە دەیان هەزار شۆفێر و هاوڵاتی ڕۆژانە پێویستیان پێیەتی، یەک لیتر تەنیا نموونەی یەک لیتر بەنزینی نۆرماڵ لە 400,000 دینارەوە بووە بە زیاتر لە 600 لە 400 دینارەوە بووە بە 600 دینار. بۆیە ئێمە داواکارین لێتان کە کاری لەسەر بکەن و بە فەرمی وەڵاممان بدەنەوە. کۆمیتەی پارێزگای سلێمانی حزبی شوعی کوردستان. کاک سوپاس چالاکیەکەتان لەمەیان کۆتاییە دێ ڕۆژانی داهاتووە بەردەوام دەبن یاخود ماوەیەکی دیاریکراو دائەنێن بۆ حکومەتی خۆجێی سلێمانی بۆ وەڵامدانمانەوە؟ بێ گومان ئێمە چاوەڕوانی مادەم یاداشتمان داوە چاوەڕوانی وەڵامەکەین بەڵام لەگەڵ هەر وەڵامێکا بێ بەپێی ئەوە هەموو حزبێک بە بەی بەرنامەی خۆی هەر کار و چالاکیەک کە گونجاو بێت بە تایبەتی خۆشتان ئەزانن ئەگەر بارودۆخی تەندروستی یارمەتیدەر بێ داکۆکیکردن لە مافی مووچەخۆران لە مەسەلەی سنووردانان بۆ بازاڕ کارێکە بە چالاکیەک و ڕۆژ و دوو تەواو نابێ، بێ گومان ئێمە تەمەناکەین کە وەڵامی ئیجابی بدرێتەوانێ بۆی بەردەوام نەبین لەسەر کار و چالاکی، بەڵام ئەگەر بێت و بە وەڵام نەدرێتەوە یا ئەو دۆخە بەردەوام بێ نەکەر حیزبی شوعی کوردستان و هەندێک لە لایەنگران و خەڵکی پێشکەوتوخواز ئەو کۆمەڵگایە بە شێوەیەکی گشتی بینیوتانە لە ڕابردووشا بەردەوام داکۆکی لە مافەکانی خۆی کردووە، بەڵام بارودۆخی کۆرۆنا و ئەو بارودۆخەی لەوە پێشتر فەزا ئەمنی دروست کرا دژی خۆپیشاندان و ناڕەزایەتییەکان وای کرد تۆزێ بارودۆخەکە هێمنی بە خۆیەوە ببینێ. باشە ئێوە هەوڵ ئەدەن کە ناڕەزایەتیەکانتان فراوان بکەن کە خەڵکیش باوەڕ بکەن بەوەی پاڵپشتی داواکاریەکانتان؟ بێ گومان ڕاستییەکەی ئەم ناڕەزایەتی دەربڕینە ناڕەزایەتییەکی حیزبی نییە، حیزبەکە پێی هەڵساوە، بەڵام ناڕەزایەتییەکی جەماوەرییە لە پێناو بەرژەوەندی گشتییایە، یەک مەتڵەبی داواکاری تیا نییە، بەڵام ئێمە بە ڕەچاوکردنی بارودۆخی تەندروستی هەقمان نەیە بە خۆمان بانگەواز بۆ خەڵک بکەین، بەڵام بێ گومان هەر کاتێک ئەگەر خەڵک خۆی بەشدار بێت یان کارێ بکا بۆ داکۆکیکردن لە بەرژەوەندی خۆیان ئێمە هەم لە لایەک بتوانین پێشڕەوایەتیەکەین هەم لە لایەک بتوانین بەشداریان لەگەڵا بکەین. زۆر سوپاس بۆ ئێوە. بەڵێ. ئێستەش وەفدەکە.